بە بەشداری نزیکەی 220 کۆمپانیای بیانی و ناخۆیی فیستیڤاڵێکی پاییزە لە شاری سلێمانی بۆ ماوەی 8 ڕۆژ بەڕێوە دەچێت. لەو فیستیڤاڵەدا نزیکەی 150 کۆمپانیای بیانی و 70 کۆمپانیای ناخۆیی بەشدارن و بەرهەمەکانیان بە نرخێکی کەمتر لە بازاڕ نمایش کردووە. ئێمە حەلەقەیەکی وەسڵ نەبێت لە بینی ئێمە و کڕیارە کە دوکاندارە، ئەمەش لە بەرژەوەندی یعنی هەموو کەسە. شتەکانی ئێمە بەعام هەرزانن، یعنی هیچ شتێکمان نییە لە سەر و 3000 دینارەوە بێ. کەواتە لێرەیە ئەگەر مەسەلەن شتێک 250 دیناری فەرق بێ بۆ کڕیار زۆرە، چکە شتمان هەیە مەسەلەن 5 دانەی بە 1000 دینارە، لە کاتێک لە دەرەوە 4 دانەی بە 1000 دینارە. لەم فیستیڤاڵە و فیستیڤاڵەکانی دیکەشدا هێندەی کۆمپانیای بیانی بەشدارن، کەمتر کۆمپانیا ناوخۆییەکان بەرچاو دەکەوێت و بەرهەمە ناوخۆییەکان گرنگی ئەوتۆی پێنەدراوە. سەرۆکی یەکێتی هاوردە و ناردەکاران دەڵێت لە هەوڵدان بۆ ساڵی ئایندە زۆرترین کۆمپانیای ناوخۆیی بەشداری پێبکەن و ئەوەی ئێستا لەو فیستیڤاڵەدا هەیە کەمتر سیمای بەرهەمە ناوخۆییەکانی پێوە دیارە. لەم پێشنگە بەڕاستی کە ئەبینین 220 کۆمپانیا بەشدارە، 150 کۆمپانیای ئێرانیە، 70 کۆمپانیای ناوخۆییە. بەڵێ ئێمە بەڕاستی بەرهەمی خۆماڵی خۆمان نەگەیشتووە ئەو ڕادەیی کەوا ئیعتمادمان لەسەر دەرەوە نەبێ. ئیعتمادمان لەسەر دەرەوەیە هەتا ئێستا. بەڵام ئومێدەوارین کە بتواندرێ زیاتر حکوومەت گرنگی بە کارخانەکان بدا و ئاسانکاری تەواویان بکا بۆ کارخانە استراتیجیانە تا بتوانن زیاتر بەرهەمی خۆماڵی خۆمان و بەرهەم بێنین و بتوانین ئەو بەرهەمانەی خۆمان لە ناو خۆ زیاتر بکەین و بیشێنیەری نەدەرەوە. کوالێتی بەرهەمەکانی فیستیڤاڵەکە و نرخی کاڵاکان لە ژێر چاودێری بازرگانی سلێمانیدایە و دەڵێن لە سەرەتای کردنەوەی فیستیڤاڵەکە تا کۆتایی لیژنەکانیان چاودێری نرخ و کوالێتی دەکەن و هاوڵاتیان لە بوونی باشی کاڵاکان دڵنیا دەکەنەوە. ئێمە ڕۆژانە لیژنەی تایبەت دەنێرینە ئەم پێشنگایە بۆی ئاگادار بێت لەسەر جەم ئەو خواراک و خواردنەوەی کێتە ناو پێشنگاکەوە بۆی نەمووای دەگسپاری تیابێت و نەبەرواری بەسەر چوونەکەی نەبووی. تا ئێستا هیچ ماگە دەست نەگیراوە بەسەریە، بەس ڕێنماییمانەوە بەسەر جەم ئەو فرۆشارییانە کە بێت نرخەکان هەڵواسن. دوای ئەوە نرخەکانیشیان لە خوار نرخی بازارەوە بێ بۆی بتوانن هاوڵاتی وەکو چۆنە کاتۆڵی فیستیڤاڵی پاییز بەڵێ ئەوێ پابند بن لەبەرەوەی لیژنەکانمان متابەعەیان ئەکەن. بەڕێوەچوونی ئەو فیستیڤاڵانە جگە لەوەی سوودی زۆرە بۆ هاوڵاتیان لە ڕووی کەمی نرخی کاڵاکان، هاندەریشە بۆ کۆمپانیا ناوخۆیی و بیانیەکان تا کێبرکێ بکەن لەسەر دابەزینی نرخ و لە لایەکی دیکەشەوە سوودی ئابووری زۆری هەیە بۆ شاری سلێمانی و بوژانەوەی کەرتی ئابووری.